ئیلای کۆماکۆ، وەستایەکی بیناسازییە دەڵێت کاتێک پەتای کۆڤید 19 لە ساڵی 2020 دا سەری هەڵدا، کار لە لۆمەی پایتەختی تۆگۆ زۆر کەمی کرد. Without orders, we cannot work. بەبێ فرمانپێدانمان ئێمە ناتوانین کار بکەین و بڕێک پارە بۆ خۆراکی خێزانەکانمان دابین بکەین، هەر بۆیە دەڵێم کۆڤید گورزێکی لە ئێمە دا. بە ملیۆنەها کەس وەک ئیلای کۆماکۆ لەناکاودا بەرەو لێواری ئەوپەڕی هەژاری بران بەهۆی ڕاوەستانی کارکردن لە سەرانسەری جیهان. حکومەتان لە تەقەلادا بوون بۆ دابینکردنی کۆمەک، بەڵام کێشەیەکی گەورە هەبوو. مەسەلەکەی ئەوەی کە لە زۆرێک لە وڵاتان بە تایبەتی ئەو وڵاتانەی داهاتی دانیشتوانەکانیان کەمە ئاماری زۆریان لەبەردەستا نەبووە هەتا بزانن کۆمەک و یارمەتیە حکومەتیەکان بە کێ بدەن. بۆ نموونە لە وڵاتێکی 8 ملیۆن کەسیدا کە ناوچەی بەرینی گوندی تێدایە ئایا چۆن شوێنی ئەو کەسانە دیاری دەکەیت ئەوانەی دانیشتوانەکەی ئەو پەڕی پێویستیان بە یارمەتی هەیە؟ بۆ نموونە لە وڵاتێکی 8 ملیۆن کەسیدا کە ناوچەی بەرینی گوندی تێدایە ئایا چۆن شوێنی ئەو کەسانە دیاری دەکرێت ئەوانەی دانیشتوانەکەی ئەو پەڕی پێویستیان بە کۆمەک و یارمەتی هەیە؟ ئەگەر تۆ یا من بچینە سەر نەخشەی گووگڵ یان تەماشای هەندێ لە داتاکانی سەتەلایت و وێنەیەکی ئاسمانی شارۆچکەیەک بکەیت، ئەوا هەتا ڕادەیەک دەتوانیت کە بزانیت ئەو شوێنە دەوڵەمەندنشینە یان نا. سەربانەکانی خانووی دەوڵەمەندەکان لە کانزا دروستکراون و گەورەترن و مەودایەکی بەرین لە نیوان خانووەکاندا هەیە و شەقامەکانیان قیرتاو کراون و زانیاری زیاتر لەبارەیانەوە لەبەر دەستدا هەیە. هاوکات خانووی هەژارنشینان لە پووش دروستکراون. لێکۆڵەرەوان ڕاهێنانیان بەهۆی زیرەکی دەستکردەوە پێکراوە بۆ ئەوەی ئەو شوێنانەی پێویستیان بە کۆمەکە دەستنیشانی بکەن. زیرەکی دەستکرد نەخشەیەکی ناوچەی هەژارنشینەکانی بۆ تۆگۆ دروست کرد. کەسانی دەوڵەمەند تەلەفۆنی زیاتر دەکەن بە بەراورد بە کەسانی هەژار. هەروەها کەسانی دەوڵەمەند ڕەنگە تەلەفۆنی زیاتری نێودەوڵەتی بکەن لە کەسانی هەژار بەهۆی ئەوەی گرانترە. ڕەنگە کەسانی دەوڵەمەند زانیاری زیاتری تەلەفۆنیان لەبەردەستدا بێت و بەکاری بهێنن. بە گشتی کەسانی هەژار تەنها تەلەفۆنی جۆری ئاساییان هەیە. ئێملی ئەیکن و هاوکارانی لە زانکۆی کالیفۆرنیا لە بێرکلی لە گۆڤاری نەیچەر نووسیویانە و دەڵێن ئەم سیستمە کارێکی باشی ئەنجامدا لە دەستنیشانکردنی کەسانی هەژار بە بەراورد بە یەکەم هەوڵی حکومەتی تۆگۆلی بۆ دابەشکردنی کۆمەک بەسەر هەژاراندا. ئەو بڕە پارەی بەهۆی پڕۆگرامەکەوە کۆمان کردووەتەوە یارمەتی داین خۆراک و برنج و گەنمەشامی لە ماوەیەکی کورتدا پێ بکڕین. تارا فیزڤانێت، گەورە ئابووریناس دەڵێت، بانکی نێودەوڵەتی تێبینی ئەم کارەی لە بواری یارمەتیدا کرد ئەوەی لە رێی زیرەکی دەستکردەوە ئەنجامدرا. زۆرێک لەم جۆرە ئەپڵیکەیشنانە دەبینم وا دێنە ئاراوە، ئەمەش لەبەرئەوەی مەترسییەکان و تەنگەژەکان لەم کاتەدا بوونەتە باو، ئایا وانییە؟ تارا فیزەڤانێت دەڵێت، سەتەلایتەکان و هەروەها زیرەکی دەستکرد یاریدەدەرن لە بە خێرایی دیاریکردنی ئەوانەی پێویستیان بە کۆمەک و یارمەتی لە میانەی کارەساتە سروشتییەکاندا دەبێت. بۆ ستیڤ باراگۆنا، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا.